شوم باش نشكر بو يا كم زابار ريفيو جيتار كين زاني جيتار بني شوانا همو پارچەکانی کۆمپیوتەری یاری ورکستیشن لە گیم ساب بەردەستە بۆ زانیاری زیاتر سەردانی ئۆلینکەکە کە دامەن ناوە یەکێ لەو شتانەی کە ئەبێ زۆر ئیحتیمامی پێبەی بینینە لەگەڵ بیستن چۆن بە هەمان شێوە کارتی شاشەی گرانبەها ئەکڕین بۆ ئەوەی شتێکی جوان ببینین ئەبێ شتێکیش بکڕین کە گرانبەها بێت و لە ڕووی دەنگەوانێ حەقمان بۆ کاتەوان ئەمەی کەلامانە ئەمە سپیکەرێکە لەگەڵ سەبووفەرێکا بۆ تەفڵەکەی درێژکۆلێ و شتێکی جوانە دیمارکەی ئەڵ جیە چەند مواسفاتێکی هەیە وەکو بلوتوس و بلوتوس ئەو شتانە تاقیێکی نوزانین وەکو سپیکەر باشە یان نا طەبعەن ئەوەتا یان ئەبێ سپیکەر بکڕیت یان ئەبێت سەماع بکڕیت بەتەئشی دائیمەن سەماعە سەماعەی زۆر باش دەنگی لە سپیکەر خۆشترێکە بەڵام ئیزعاشترێکیشە هەموو دەقێ ناکرێشتێ بەسەرتەوە بێ بۆیە ئەم ڕۆکانەی ئەمەم بۆ هێناون لە دیماتی لە گەیمسفاب بۆ ئەوەی بزانین ئەم شتە جوانە چووک و شیکە ئەو پارەیە هێنیان شێوازی کردنەوەکە هەرسەر لە عالەم تێگەیانەوە شێبرانە ئەمە ئۆپتیکل کەیبڵە یەکێکە لەو کەیبڵانەی کە سافترین دەنگی پیاڕە ئەدەواتی بەستن کەزارێ نازانم لە چوا بەستێن کۆنتڕۆڵیشی لەگەڵە ئەوم بەدڵە تاوان ئەمە شەڕێ لەگەڵ کۆمپیوتەرا بەکاری بێنی توانی لەگەڵ مۆنیتەر و تەلەڤیزۆن و هەموو شتەکانی تا بەکاری بێنی وەکو هۆم سینەما و ئاسانتریشە ئەمەش مانوەڵ ئەمەش برغوو ئەمەش پیل ئەمەش تەمەتۆر ئەنجا کونیە بە عەقڵم ئەوانی تر لە خوارەوە ڕاکێشین باشتر ئەمە سەبووفەرەکەیەتی بۆ تەپڵ بابیکەینەوە سەرێکی کوێن تاوان ئەمە سەڵ شەست واتە تەقریبەن باشە واتێکی شتی تریژەیە هەزار وات و ئەوانە بەس ئیتر لەم ڕێنج پرس لەم سیعر و جواری و شتەیان نی سەبووفەر زۆر زۆر زەرورە بۆ تەپڵ ئەمەش ساوند بارەکەمان ئەمە ئەمە لافەرم باسەری تەپڵەکە بکەین هەست کاتێک ویستێک ژوە لە مۆسیقا لە بەخۆشی ئەبێت ئەم سەبووفەرە بەجیان لەگەڵ یابێت دانەیەکی لەگەڵ ئەبێت تایبەت بە تەپڵ ئەمە تەپڵەکەیەتی شتێکی جوان و شیک و یەک وارە تەبعەن ناخۆشترین شتی سپیکەر بە تایبەتی پێنج پۆینت یەک وارە وارە ئەمەنە ئەبێ خۆشت نازانی چی دەکەین ئەمە بەشێکی بلوتوسە بۆیە وایە لەبین و ئەمو ئەوە نابێت بە بلوتوس ڕەفتیانەکەی ئەمەش ساوند بارەکەمانە وەکو بێن شتێکی شیک و جوان و بچووک ئاواهینە دا ئەهێنیت لە بەتەم تەلەڤیزۆنەکە تا بیان مۆنیتەرەکە بێت کێشەی نیە تەبعەن ئەمە منافەسەکەی حالیان چیە کریتیڤێکی تەقریبەن خواسە دۆلاری پێنج پۆینت یەکە مشکلی دان بوکو تحقیقنو او ابي خوجو لبد بو يا لما ابي سيقه بخوم كن كامل بشم توزي جو لاو بغرم زان اون شون دو او بي مثلا او امش تحقيق مو زان ام شون بو يا شاورمان بن اگرين ولا تا جو تاليه ما لا بين تاكو بي رايد ناتو تسري طبعا دو با كارياناني بو ماوي مانجك بو ما دركو كا ايا او باري اهي ني انا بس دي سبيكر يكي زور جوانا وكو شكلي خوي زور جوان تريكا وكو واير زور بي واير تريكا ئەمە بلوتوسە کریتیڤەکە بلوتوس نیە ئاگاتان لێ بێت ئەمە شێوازی ڕەپتکردنەکەی بەهینە ئۆپتیکل کەیبڵ ناو شێبڵە باریکە بچووکە ئەمە وەکو کریتیڤەکە پێویستی و بە سێ شوێن نییە بۆ ئەوەی سەبووفەر بەجیار ڕەپتکەی سپیکەری دواوە بەجیار ڕەپتکەی سپیکەری پێشەوە بەجیار ڕەپتکەی هەمووی ئەم شتە درێژکۆلەیە لەگەڵ سەبووفەرەکەی خۆی کە ئەمە بلوتوسە وار لە بینی ئەم و ئەمان نیە بەس ئەوەیە کارەبایان بۆ بچێ بەجیاو تاوە وەکو وەکو سپیکە من زۆر لێ ڕازیم وەکو دەنگخۆشی دەنگی زۆر خۆشە بەڵام کریتیڤەکەش بە هەمان شێوە دەنگی زۆر زۆر خۆشە لە کاتێکا قەراری ئەمە بکڕیت کە پێویستی بە شوێنی ئۆپتیکل کەیبڵ بێت لەگەڵ ئەوەشا بتوانی بە بلوتوس بە مۆبایلەکە پێوە ڕە بکەیت لەگەڵ ئەوەشا وەکو دەنگ سافی ئەمیان دەنگی تۆزێک سافتریەکە مقارنەن بە کریتیڤەکە بەس چیە کریتیڤەکە زۆر زۆر هەرزانترێکە لەم بۆیە بۆ کڕینی ئەم سپیکەرە سەردانی خۆیان بکە گەیمس هاب چەنەها مۆدێلی تریشیان لایە من حەزم لەم مۆدێلە بوو بۆیە ئەمەم هێنا بۆ خۆم و بەکاریشی هێنم بۆیە سەردانیان بکەن و بەپێی پارەکەت جۆرێک لە سپیکەرەکانیان هەڵبژێرە وەکو خۆم ئەڵێم زۆر ئافەرین بۆ ئەم سپیکەرە و هیوادارم شتە چێ مێشکانە گەیمس هاب شوێنێکە تایبەت بەوانەی کە کۆمپیوتەری یاری وەرکستەیشن یانەوێتە هاشتی زەخم هەموو ئەو پارچانەی پێویستانە لەوێ بەردەستە بە باشترین کواڵیتی و باشترین مارکە هێدسێت و ماوس و ماوس پاد و کیبۆرد و ئەکسسواراتی کۆمپیوتەریش لەوێ بەردەستە لەگەڵ ئەوانە هەموو پارچەکانی AMD بە تایبەتی کارتی شاشەکانیان RX و ڤێگای 64 لەوێ هەیتن سەردانیان بکەن و بە ئارزوی خۆتان کەیسێکی فول تاور یاخود می تاور هەڵبژێرن لە باشترین مارکەکانی دنیا وەکیلی LG و لەوێ هەموو جۆرە مۆنیتەرێکی مارکەی LG بەردەستە شاشەی 4K تایبەت بە دیزاین و شاشەی تایبەت بە یاری هەموو جۆرە قەبارەیەک و هەموو جۆرە خێراییەک لەوێ هەیتن لەگەڵ ئەوانەش وەکیلی مارکەی XFX-ن لە پاور سپلای و کارتی شاشەکانیان لەوێ زۆر بە ئاسانی دەسەکەوێت گەیمس هاب بەشێکە لە دریم آیتی و چەنەها خزمەتگوزاری تر لە دریم آیتی بەردەستە سەردانیان بکەن لە سلێمانی شەقامی سالم بەرامبەر باخچەی نالی تەلاری یادی گەیمس هاب